داران یەکێتی کرد لەماوەی بانگەشەی هەڵبژاردندا بە شێوەیەکی شارستانیۆنە و دوور لە توندوتیژی و ململانەی نەخوازراو و بانگەشەی هەڵبژاردن ئەنجام بدەن و خۆیان بە دوور بگرن لە هەر کێشە و ڕووداوێکی نەخوازراو. هەروەک لایەنگرانی یەکێتی نیشتیمانی کوردستانیش لە شاری کەرکووک بەڵێن دووپات دەکەنەوە کە وەک هەمیشە دەنگدەری لیستی ڕاستەقینەی خۆیان بن کە لیستی ژمارە 266 و تەنها ئەم لیستەش بە لیستی ڕاستەقینە و کاندیدەکانیشی بە نوێنەرانی ڕاستەقینەی خۆیان دەزانن. لاگەڵ دەستپێکردنی بانگەشەی هەڵبژاردن ئاسۆ مامەلەفزرای مەڵبەندی دووی یەکێتی نیشتیمانی کوردستان سەردانی چەند کۆمیتەیەکی ڕێکخستنی شاری کەرکووکی کرد. داوای لەسەر زەماندامان و کادران و لایەنگرانی یەکێتی نیشتیمانی کوردستان کرد بانگەشەی هەڵبژاردن بە شێوەیەکی شارستانی ئەنجام بدەن و وتیشی ئێمە خۆمان بە خاوەنی کەرکووک دەزانین. بەو پێی زۆرترین شەهیدمان لە ڕێگای ڕزگاری ئەم شارەداوە، بۆیە دەبێت وەک براگەورە ڕەفتار بکەین. ئەمان و دۆستان و هەوادارانی یەکێتی نیشتیمانی کوردستان خۆشحاڵی دەردەبڕن و لیستی 266 یەکێتی نیشتیمانی بە تاکە لیست دەزانن بۆ بەرگریکردن لە مافەکانیان و بەدیهێنانی خواستەکانیان. هیوادارن بە زووترین کە سەرۆک مامزەلال بە تەندروستیشی باشەوە بگەڕێتەوە بۆ نیشتیمان. ئەمرم بۆ یەکێتی قوربانی یەکێتی بم ئینشاڵای بینەوە لە سای مامزەلال. ئەمە پەیامی مامزەلال لە کەرکووکەر یەکسەوزەوە بێسەوز بمێنێت. قوربان مامزەلال بم ئەی بینەوە هەموو کوردێکی بە شەرەفی کەرکووک ئەبێ دەنگ بدات بە یەکێتی. یەکێتی خاوەنی خاکی ئەم کەرکووکەیە. بژی مامزەلال، بژی مامزەلال، قوربانی بم، قوربانی ئەو مامەیە بم. لە دەوری مامە گەڕێم، چیمان هەیە بە مامەوەیە. مامە نەبێمە هیچمان تیا بەسەر نییە. هەموو دەنگ و سۆز و هەستمان هەموو خەڵکی کەرکووک بۆ مامەیە. قوربان مامە بم، قوربانتان بم. وەکوو گەنجێکی کورد، وەکوو خوێن سەوزێک پشتگیری خۆم بۆ لیستەکەی مامە دووپات دەکەمەوە. بژی یەکێتی، بژی خوێن سەوزەکان، هەر بژی هەموو کورد بە هەموو هێز و توانای خۆیەوە دەنگ بە یەکێتی بدا، چونکە ئەمڕۆ ئەم بەرهەمە ئمڕۆ ئێمە هین یەکێتی ئەیخۆین. لە سایە یەکێتیدا کوردستان ئازادە. هیچ حزبێ، هیچ پارتێ، هیچ لایەنێک نەیتوانی وەکو یەکێتی خوێنی شەهیدەکانی بڕێژێ لە پێناو کوردستاندا. بژی مامزەلال. وا بم بۆ نەخۆشەوە وەک جەژنێ دەدە پێشامان. ئێمەی کەرکووکی، ئێمەی کورد، خەست بە لەسەرمان دەنگ بدەین بە لیستی سەوز بە تایبەتی بە دکتۆر نەجمەدین. ئەوەی کوردی و کەرکووکی بێ بە دەنگ هاتە لە دکتۆر نەجمەدین. بەڕای هاوڵاتیان یەکێتی لە سەرەتای دروستبوونیەوە هەردەم لە خزمەتی پاراستنی وڵات و مافەڕەواکانی هاوڵاتیاندا بووە. لە ئێستاشدا بەڵێنی خۆیان بۆ لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان دووپات دەکەنەوە و تاکو و ئازادی و ئارامی و ئاوەدانی زیاتر بەرقەرار بێت لە کەرکووک و کوردستان. شوبان محەممەد کەناڵی ئاسمانی کەرکووک. یەکێتی نیشتیمانی کوردستان مەشخەڵێکە لە شەوە زەنگی تاریکی و هەرسدا داگیرساو هەرسی وەچەرخان بۆ زیندوکردنەوەی نەتەوەی کورد بیری دواکەوتووی داواکاری ئیداری و